کابرایەک دەمانچەی پێیە، دەمانچەی دەردێنی، سێ فیشەک دەتەقێنی. بە بەتەوانی دەزانم لێشی خۆش بم. پێشەم شتێک، بسم الله الرحمن الرحیم، نوێژی بەیانی بوو، بەرواری 11 لەسەر 12 6 2026، لە ناو مزگەوت بووین، لە ناو نوێژ بووین، لە ئەتەحیات بووین. بزات پێشەوە ئیمام سەلام داتەوە، دەنگی تەقە هات لە هەولێر، یعنی لە دەوروبەری خۆم. ئیتر وەچکۆتەنی تاق تاق دەنگی فیشەک بوو. دەست بەجێ ئینسان لە دڵی خۆی نزای خێر دەکات، لە خوای هەرچێ بی سەلامەتی کەی. بەڵام تەواو مزگەوت قەپات بوو، چوینەوە ماڵەوە و نیوەڕۆ لە خزمەت مامۆستای دایکم داوت بووم. پێش عەسر تەلەفۆنم لەکرا لەلایەن دەزگای ئاسایشی هەولێری نوێ، گوتیان مامۆستا دوێنێ شەوێ دەنگی تەقە بیسترا لە هەولێری نوێ، ئەگەر هاوکاری ستاف و جەماعەت بکەی کامێرایان لۆ لێدەیە و سپاست دەکەی. گوتم بە چاوان، بە ئەرکی خۆمی دەزانم. هاتمەوە لێرە لێ بزانم جیرانەکانم چ تەقەمایە، کامێران لێ دەمەوە. کەچ تەماشا دەکەم گولەکانم بوو بە باڵەخانەی مەکەتیە، جام شکایە و دیوار شکایە و پێشەوە هەموو شوشەش ڕژایە و پێم سەیر بوو. وەڵا کە کامێرام لێداوە دیتم بیەمەکی ڕەش دێ بە مخالفی بە ڕقەمەکی ئەوروپی، یعنی کوردستانیە، و لە هەمان کاتدا کابرایەک دەمانچەی پێیە، دەمانچەی دەردێنی، سێ فیشەک دەتەقێنی. تەواوی زانیاریەکان، ڤیدیۆەکان، تۆمارکراوەکان هەمووم ڕادستی دەزگای ئاسایش کرد. ئەو کابرایە بە هیچ نەوعەکی نابی قورتاربی. لەبەر من هاتیمە بزانم جیرانەکانم چیان لێکرای، هاوکاریان بکەم، کامێران لێ دەمەوە، کەچی بە باڵەخانەی مەکەتە. الحمدلله و سوپاس خوای دەکەم کە دراوسەیەکم گولەی پێ نەکەتێ، بە باڵەخانەی مەکەتیە و بە دیواری کەتێ، بە ئینسانی نەکەتیە. ئەوجا ئەوە درا دەستگای کە هەموو وەڵامەکان ئەو ڕۆژ یاسا لە یاسا و لە مەخفەر سکاڵای یاسایم تۆمار کرد لەسەر ڕاسپاردەی بەڕێوەبەری پۆلیسی هەولێر. و سوپاسی هەموو دەزگا ئەمنی و ئاسایشەکان دەکەم، تەقسیریان نەکرد. تا سەعات 1:07 شوێ سیارەکان دەستگیر کرد، دەست بەجێ دەست بەسەر کرایە. گوتیان مامۆستا بەیانیش ئینشاءڵڵا تازە شەوە تۆمەتبار دەستگیر دەکرێت. کێشەت لەگەڵ هیچ کەسێک هەبوو مامۆستا؟ نا، الحمدلله، ئەهلی کێشە نین لە فەزڵی خوای. الحمدلله. کەسەکە دەناسی؟ هەموو تەواوی زانیاریەکانم دایتە دەزگای ئاسایش، ئەوان دوای بڵاو دەکەنەوە. چێ چێ نییە، ئەوان دەزانن. هەڕەشەت لەسەرە؟ نەخێر، الحمدلله. هەڕەشە؟ کۆمەڵاتی شتێک؟ نا، شتانەمانە لە فەزڵی خوای، ئەهلی کێشە نینە. گوتیان مامۆستا دیارە بێهۆش و سەرخۆشە، منش گوتم وەڵی نابی ئینسانی بەهۆش باج ئینسانی بێهۆش بدە. خۆش دەبی؟ نەخێر. خۆش نابی؟ بە تاوانی دەزانم لێشی خۆش بم. باشە.